خولیانە پاڵەوانەکانی ئەوروپا ریال مدرید و لایپزیگ مانسی و کۆپنهاگن بەدەست ئێمە نیە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا لوتکەی تۆپی پێیە هەموو یاریەکی یاری کۆتاییە ڕاهێنەر هیلاکە بێت یاریزان هیلاکە بێت ئێمەی بینەر تاموچێژی زیاتر وەرەگرین هەر بەو بۆنەیەوە دیاریشی تایبەتمان بۆ ئامادە کردوون لەلایەن فرۆشگای ئاڤا سپۆرت لەژێر ئەم ڤیدۆیە پێشبینی خۆت بکە بۆ یاریەکەی ریال مدرید و لایپزیگ چی بکەین کاکە لە سەیان 95 هاندەری کورت هاندەری یانەی ریال مدریدا ئەم ریال مدریدا شتێکی تیایە و ئێمە نایزانین لەگەڵمان هەبن سڵاوتان لێبێ هاوڕێیان ئەمشەو دوو یاری زۆر گرنگمان هەیە لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا ریال مدرید و لایپزیگ لەگەڵ مانسیتی و کۆپنهاگن سەرەتا لە مانسیتیەوە دەست پێکەین بەڵام کاتی زۆر لەگەڵان ناکوژین ئەمەوێ زیاتر قسە لەسەر یانەی ریال مدرید بکەین یانەی مانسی پێم وابێ هیچ گۆڕانکاریەکی تاکتیکی ئەو تۆ ناکا کە جێگەی ئاماژە بێت هەر درێژە پێدەری یانی درێژکراوەی یاری یەکەمیان ئەبێت لەگەڵ یانەی کۆپنهاگن بەڕاستی چکە پێویست نییە ئەو شێوازی یاریکردنی کە یانەی مانسی لە یاری یەکەمە یانی یاری پێکرد سێ دوو چواریەکە شێوازی یاریکردنەکەی لە ساڵی ڕابردووانێ ئەمە یعنی خاڵێکی زۆر بەهێزی یانەی مانسیە یەکێک لەو یاریزانانەی کە لە بەردەمایەتە جۆن ستۆنز یا رۆدریە گەڕێنێتەوە بۆ دڵی بەرگری پێکاتەکە و پلان و تاکتیکی ئەم ڕاهێنەرە لەسەر شێوازی یاریکردنی چواری یەک چواری یەک جێبەجێکات لە کاتی دیفاعیا بەم شێوەیە لە کاتێکا کە بینای هەجمە دروستەکەن ئەو یاریزانەی کە چۆتەوە دڵی بەرگری جارێشکا بێتەوە بە بەردەم لە دوایانەوە لە دوای چواری یاریزانی وەسەتەکەەوە چوار گۆشەیەک دروستەکەن و بینای هەجمە دروستەکەن و دیفاعەکان دەچنە پێشەوە و بەڕاستی زۆر پێویست نیە لەوە زیاتر باس بکەین چونکە لە یاریکی زۆر گرنگا بە دوور و درێژی باسی بابەت تاکتیکی یانەی مانسیەکەین ئەوەی کە زۆر گرنگە بەلام و ئەمەوێ باسی یاریەکەی ریال مدرید بکەم یانەی ریال مدرید هەتاکو ئەم چرکە ساتە پێم وانییە هیچ شتێکی یەکلایی کردبێتەوە بەڵێ ئێمە لەوە تێگەین یاری یەکەم بە ئەنجامێکی باش هاتووەتە دەرەوە لەوە تێگەین کە یاریزانەکانی یانەی ریال مدرید زیاتر ئامادەن لەوە تێگەین لەناو سانتیاگۆ بێرنابیۆیە بەڵام بڕۆم پێ بکە لەگەڵ ئەڵمان وەکو باسیەکەن لە ڕابردووە لا ئەمان مع ئەڵمان پێویستە زیاتر ئاگاداری ئەم یاریەوە من دڵ نیام کە کارلۆ ئەنشێلۆتی خوێندنەوەیەکی زۆر وردی بۆ ئەم یاریە کردووە بەڵام لە هەمان کاتا بەڕاستی ڤالێنسیا دیارییەکی زۆر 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 نایابی پێشکەشی یانەی لایپزیگ کرد تایمی یەکەمی یاریکردنی ڤالێنسیا بەرامبەر ریال مدرید کۆمەڵێک عەیب و عاری زۆر گەورەی یانەی ریال مدریدی دەرخست ئەوە بوو کە ئەو گوشارە بەرزەی کە یانەی ڤالێنسیا کردیە سەر یانەی ریال مدرید هەموو هێڵەکانی ریال مدریدی تێکشکان بوو کێشەی سەرەکی یانەی ریال مدرید لە تایمی یەکەم یاریەکە ئیرتیکازەکەی بوو بۆیە پێویستە ئەم یاریە کارلۆ ئەنشێلۆتی بە دوو ئیرتیکازەوە دەستکا بە یاریکردن چونکە دڵنیا بە لایپزیگ زۆر بەباشی خوێندنەوەی بۆ یاریەکەی ڤالێنسیا و ریال مدرید کردووە من پێم وابێ هەمان شێوەی یاریکردن دووبارە ئاکاتەوە زۆر دوور نیە لەوانەیە ئەمشەو بیبینین بزانین چۆنە بە یاریەکە بەڵام گرنگترین بابەت بۆ ریال مدرید ئەوەیە کە بە ئیرتیکازێکی زۆر بەهێزەوە یاری بکا چونکە ئێمە ریال مدرید دەناسین لە سەرەتایە زۆر هەڵپەی یاریکردنی نییە زۆر هەڵپەی ئەوەی نییە کە گۆڵ کە ئەگەر هەجمەیەکی مرتەدە دروست ببێت لە پێشەوە بیکا بە گۆڵ بەڵام زۆر پەلەی نییە لەسەر ئەم بابەتە ئەیەوێ خوێندنەوەی تەواوی یاریەکە بکات کارلۆ ئەنشێلۆتی ئینجا دوای گۆڕانکاری هونەری گۆڕانکاری تاکتیکی دەست پێکا هیوادارم 15 دقیقە بۆ 20 دقیقە یاخود 15 دقیقە یەکەمی یاریەکە بەم شێوازە تێپەڕێ ئەگەر هێرشێکی هەڵگەڕاوە بۆ ریال مدرید دروست بوو استفادەی لێکرد کە گۆڵی پێ بکات ئەمە شتێکی جیاوازە بەڵام لەوە زیاتر یعنی پێویست ناکات ریال مدرید چاوەڕێی کات یعنی پێویست ناکات دیفاعی کردن زۆر درێژکاتەوە چکە نازانم کارلۆ ئەنشێلۆتی هیچ مجازەفەیەک ناکات لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا بەڵێ دەستکەوتی زۆر زۆر گەورەی بەدەست هێناوە بەڵام ریال مدرید لەو پەڕی باشی خۆیان نییە ریال مدرید کێشەی هەیە ریال مدرید ئەتوانرێت گۆڵی لێ بکرێت بۆیە من پێم وابێ پێویستە ریال مدرید هەوڵی ئەوە باکە گۆڵ بکات یعنی چۆن بڵێیت بەو شێوازە بیر نەکاتەوە کە بڵێ گۆڵم لێ ناکرێت یعنی ئەگەر ئەم یاریەش نەبێ لەوانەی لە یاریەکانی کە هەمان کێشەی بۆ دروست بێ بەڵێ ئەتوانین بڵێن گۆڵی کەمی لێکراوە بەڵام خولیانە پاڵەوانەکانی ئەوروپا بە هیچ خولێک بەراورد ناگرێت هەموو یاریەکی خولیانە پاڵەوانەکانی ئەوروپا یاری کۆتاییە یعنی ئەو یاریزانانە و ئەو ڕاهێنەرە لە سەیاسە ئامادەن لە سەیاسە خۆیان یعنی تەرخان کردووە بۆ ئەو یاریە ئەوەی کە لە توانایانە بەزیاوە پێشکەشیەکەن من نازانم یاریەکەی بەیانی چۆنە بێ بەڵام یعنی وەکو پێم وتن بەڕاستی شێوازی یاریکردنی لایپزیگ شێوازێکی شێتانەیە هەندێک جار زۆر زۆر باشە هەندێک جار ئەبینی زۆر زۆر خراپە ئەگەر بۆ لە خۆشی هاندەرانی یانەی ریال مدرید بێ هیوادارم لەو پەڕی خراپیە بێ بەڵام یاریەکە قورسە بەڕاستی نازانم لەوانەیە یعنی ریال مدرید لە پێشترە بۆی کە بگاتە قۆناقی داهاتوو بەڵام وەکو باسم کرد ئەبێت زیاتر یعنی لایەنی دیفاعی کردن و ئیرتیکازی
یعنی که بپارزه لسره تای دست بکردنی یاری که نکوی تا جیر کاریگری انجامه و ایوادارم یاری که زور گوره و بچهش بیا بو هردوله رز و حرمتی برای خودتان قبول کن.